لە سنووری ناوچەداڕێنێداوەکان شانە نستتوەکانی داعش تریێت جموو جۆڵ و کردەوەی تێک دەرانیان ڕۆژ لە زیادبوونا بە جۆرێک بێصلڵکردنەوە لە هەڵمەی پنیی سوپاو هێززانیەکانی عراق داعش هەر لە دیال تا تکریت و سنووری حویجە و دەشتەکانی نەینەوە ڕۆژانە چەندین تەقینەوە و بازگەن هێنی و هەوڵاتی دەرفێنن پەرلمانتاێکی لەژنەی ئاسایش و بەرگری لە ئەنجبنی نوێنەران حکومەتی عراقی بە هۆکاریسەەرکی دەزانێ لە هەر کردەوەی کی تیرۆرسسی لەو ناوچانە. کاداڵات وەزارەتی بەرگری بابندی ڕێککەوتنەکانی نەبووە لەگەڵ زاری پێشمرگا بۆ پڕکردنەوەی ئەو بۆشایە ئەنیانەی کە لە ناو چا داڕێنداوکان هەیە. سنووری موسل تا دەگاتە دیالە منندقی صلاححدین و بەمەخمور و تا دەگاتە من تقییخانقین هەم ئەو شوێنانە هەم شوێنی ئەو بۆشایی کە ئاماژەمان پێدا زۆرتر لە جارێک ڕێڕابردوو و دەتوان بریم حکوەتی ئەرا خۆی سەبەبە خۆی هۆ کارە بۆمانەوەی هەم شانە نووتەکان لەم ناوچانە، هم زیێبەجینەکردنی ئەو بریارانی حکوومەتی فیدرا و حکوومەت هەرێن دایانە بەتیبەتی بۆ نەمانی ئەم بۆ شاع لە نێوان هیچ پێشمەگە و سوپای عراق کە لەڕاب دو چەندی زار و عادراوە بۆ ئەو ژمارە کە ئاماج پێتر بەشێشی لەم ناوچانن بەشێکی ەبی ئە ناوچانن کەمانونە تۆ لە ئەێراق ئەمان وەکە عێراق شارەزایی ئەمنی رەخنەی تند لە هێز ئەنیەکانی عراق دەگرێت کە نەیانتوانیەوە وەک پێویست دەستگا هەڵگریەکان بۆ ئاشکراکردنی شوێنی شانە نستتوەکان بەکاربهێنن. لەباری هەڵشانی کردەوەی تیرۆسی چەکدارانی داعش عبدڕەحمان جزاری پێیوایە لەگەڵ نزیک بنەوەی هەڵژاردنەکان و هەر پرسێکی سیاسی دیکە با جندای دەرەی داعاشکردەوەی تیرۆسی زیاد دەکات. هناك ضعف للاسف الشديد في وزاره الدفاع ووزاره الداخليه زور بدأ هر دو وزاره برگرين اخول ري حوال جري و الاواز چون او نستوكان هيانا او پي امد گينيد كلاتصم تو هر شكاند أولى كن هر وهك اويلا صلاح الدين رويده ل سال 2023 يكون زگوني هلب شان كان لو رويدام دي سان سال شكان به بهن مكان عراق القوقعه التي متواجده فيها حواضن داعش لربما ستخرج في الشارع العراق. پێشتر فەرماندەی ناوەندی ئەمریکا ئەو هۆژداری داوتە عراق و سووریا کە زیاتر لە دهزارچەداری داعێش وەخشەی نوستوو لەو دووڵاتە بەێنی جموزۆلی ڕۆژانی بەهێزیان هەیە گەرە ئاشکرا نەکرێن و لەناو نەبرێن ئەگەری خۆڕی خستنەوەیان هەیە و هەمان سینناوی ساڵی٢ 1940دە دووبارە دەکەنەوە کە چەند شارێکی عراقییان داگیر کرد. شوانجباری کوردستان 24وار باغدا.